سڵاوتان لێبێ بەڕێزان، ئەم کاتەتان باش. بەرهەم جەلالم، خۆشحاڵم لە شەوێکی دیکەی پاڵەوانێتی جامی جیهانی قەتەر لە ساڵی 2022 با ئێوەی بەڕێز و خۆشەویست شاد ئەبینەوە بۆ قسەکردن لەسەر گرنگترین پرسەکانی جامی جیهانی، هاوکات شیکردنەوەی گرنگترین یاریەکانی ئەو ڕۆژەی کە بەلای چاودێرانەوە یاخود بەپێی پێوەرە وەرشیەکان یەکێکە لە یارە هەرە بێزەکان و پێی ئەوترێ یاری ڕۆژ. لای هەموومان ئاشکرایە یاری ڕۆژی ئەمڕۆ لە نێوان هەردوو هەڵبژاردەی سعودیا لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتین بوو کە لە سۆشیال میدیاکانەوە ئەیانوت ئەمڕۆ تۆپی پێ هاک کراوە، هەڵبژاردەی سعودیە هاک کراوە و کاردانەوەکانی ئەم یاریە بەجۆرێ بوو شازادەی جێنشینی وڵاتی سعودیە محەممەد بن سەلمان ڕایگەیاند بە فەرمی سبەینێ لە سەرجەم دامودەزگاکانی حکومەتی وڵاتی سعودیەیە پشووی ڕەسمییە بەهۆی ئەو سەرکەوتنەوە، هاوکات سەرکەوتنێ بوو ئەتوانین بڵێین هەڵبژاردەی سعودیە بۆ هەمیشە و بۆ ئەبەد ئەبێتە جێگەی شانازی و شانازی بۆکە کە کاروانی سەرکەوتنەکانی هەڵبژاردەی ئەرجەنتین پاش 36 یاری ڕاگرت، نەیهێشت لەسەر حسابی هەڵبژاردەی سعودیە ئەو ڕیکۆردە بشکێنێت و ڕیکۆردەکەی هەڵبژاردەی ئیتاڵیا کە 37 یاری شکستی نێنا هاوتا بکاتەوە. ئەنجامی گرنگترین یاریەکانی ژیاری دواتری هەردوو هەڵبژاردەی تونس و دانیماڕک بە بێ گۆڵ یەکسان بوون. هەڵبژاردەی پۆڵندا و هەڵبژاردەی مەکسیکیش ئەمانیش بە بێ گۆڵ یەکسان بوون کە ئەمەی سێمیان ئەتوانین بڵێین خزمەتێکی زۆر باشی هەڵبژاردەی ئەرجەنتین کرد بۆ پێی جیاوازی خاڵەکان کەم ئەبێتەوە لەگەڵ هەڵبژاردەکانی تریکا، بەڵام جارێکی تر هەڵبژاردەی سعودیا بەخت یاوەریە بێت و هەڵبژاردەی سعودیا بە پێشەنگی گروپەکە دائەندرێت. ئەزیزان کاردانەوەی زۆر لێرە و لەوێ هەبوو سەبارەت بە یاریەکە و سەبارەت بە ئاستی هونەری هەڵبژاردەی سعودیا. من لەم شەودا هەوڵ ئەدەم تیشک بخەمە سەر گرنگترین ئەو فاکتەرانەی کە وای کرد هەڵبژاردەی سعودیە سەرکەوتن بەدەست بێنن، هاوکات گرنگترین ئەو فاکتەرانەش کە وای کرد هەڵبژاردەی ئەرجەنتین نەتوانێت سەرکەوتن بەدەست بێنێت. لە ئێستەوە ئێوەی بەڕێز و خۆشەویست ئەتوانن ئەگەر سەرنجێک تێبینیەکتان هەیە لە comment لە ڕێی page ی شار سپۆرتەوە بینوسن، پشتیوان بەخوای گەورە من هەوڵ ئەدەم بەپێی توانا وەڵامی ئێوەی بەڕێز و خۆشەویست بدەمەوە. پێش ئەوەی من بچمە نێو وردەکاری شیکردنەوەی یاریەکە، چکە بە نزیکەی سەرو 5 بۆ 6 خاڵی دیاریکراو هۆکارەکانی سەرکەوتنی هەڵبژاردەی سعودیەم نووسیوە کە فاکتەری زۆر زۆر سەرەکین، هاوکات دوو خاڵیش کە بە تەواتی ئەتوانین بڵێین جێگەی سەرنجە هی هەڵبژاردەی ئەرجەنتین کە نەیتوانیوە سەرکەوتن بەدەست بهێنێ. هەر بەڕێزێک تێبینیە سەرنجێکی هەیە لە comment بینوسێ، پشتیوان بەخوای گەورە من هەوڵ ئەدەم لە کاتی شیکردنەوەکانا گفتوگۆی لەگەڵا بکەم و وەڵامی بەڕێزیان بدەمەوە. بەڕێزان ئەم سەرکەوتنەی سعودیا بە هیچ جۆرێ ڕێکەوت نەبوو و بە هیچ جۆرێک لاوازی هەڵبژاردەی ئەرجەنتین نەبوو. ئەی چی بوو؟ هەڵبژاردەی سعودیا بە بەرنامەیەکی پێشوەختە، بە ئامادەسازییەکی زۆر زۆر باشەوە و بە ئامادەکارییەکی زۆر زۆر نایاب بۆ ئەیزانی ڕووبەڕووی کێ ئەبێتەوە. سەرنجێ بڵاو بۆ لە نێو هەڵبژاردەکانە و سەرنج لە ناو هەڵبژاردەکانە بڵاو بۆ کە سەرنجی ڕاهێنەری هەڵبژاردەی سعودیە بوو، وتی ئێمە بۆ گەشت و خۆشی سەردانی وڵاتی قەتەر ناکەین. تا ڕادەیەک کاردانەوەیەکی کەمێ تەنزی هێنا بە دوای خۆیان، ئەیانوت کێ هەڕەشە لە کێ ئەکات، سعودیە هەڕەشە لە ئەرجەنتین ئەکات. بەڵام بەڕاستی ئافەرم بۆ ڕاهێنەری هەڵبژاردەی سعودیە کە ئەمڕۆ ئاو و هەوای لە ئەرجەنتین بڕی، لە ئاسمان و لە ڕێسمان بۆردومانی هەڵبژاردەی ئەرجەنتینی کرد، بە جۆرێک هەڵبژاردەی ئەرجەنتینی خست کە هەڵبژاردەی ئەرجەنتین ئەگەر زۆر زوو فریای خۆی نەکەوێت لە ڕووی لایەنی دەروونیەوە کاریگەری بۆ دروست ئەکات. مێسی یەکێکە لەو یاریزانانەی زۆر بەکەمی لێدوانەیات. بەڵام ئەمڕۆ میسی هێنایە سەر هێڵ، میسی دوای یاریەکە ڕاستەوخۆ وتی پێویستەکە خۆمان یەک بخەینەوە و هاوکات هەڵبژاردەی سعودیە وانەیەکی زۆر باشی بە هەڵبژاردەی ئەرجەنتین دا، چەنە باش بیت لە تۆ باشتر هەیە، ئاستت چەنە بەرز بێت توانای وەستاندنت هەیە. ئێمە لە کێشەکانی هەڵبژاردەکانە لە پێش جامی جیهانی و لە کێشەکانی ڕاهێنەر لە پێش جامی جیهانی بە وردی باسمان کرد. پێوەری وەرزشی ئامار و داتا ئەمانە هەتا فیگەی ناوبژیوان کاریگەری و گرنگی هەیە. دوای ئەوە یانزە یاریزان بەرامبەر یانزە یاریزان یاری ئەکات. کاک داستان نووسێتی کاک بەرهەم بۆچوونت بۆ ئاستی هەڵبژاردەی ئەرجەنتین لە یاریەکانی داهاتوودا چییە؟ ئایا توانای ڕکابەری هەرجەنت بەهێزەکانی هەیە یان نا؟ مەبەستی کاک داستان ئەوەیە ئایا هەڵبژاردەی ئەرجەنتین ئەتوانێت ڕکابەری هەڵبژاردە بەهێزەکان بکا یاخود نا؟ و پێشم وابێ ئەو سەرنجە. کاردانەوەی زۆری بەدوای خۆیدا هێنا بۆ پێی ئەیان و ئەرجەنتین لەگەڵ وڵاتێکی وەکو سعودیە گەڵ هەڵبژاردێکی وەکو سعودیەوە بوو ئەبێ لەگەڵ هەڵبژاردە گەورەکانە چۆن بێ جارە بەڕێزان یعنی هیچ جۆرە لێکچوونێک نییە لە نێوان یاریەکە بۆ یاریەکی تر هەتا لە نێوان تایمێک بۆ تایمێکی تر من پاش کەمێکی تر باسێکم ئەو پاڵەپەستۆی کە لە 15 خولێکی دووەمە هەڵبژاردەی سعودیە چۆن کردی یعنی تۆ سەی دوو سعودی جیاواز کە لە تایم یەکەم و لە تایمی دووەمە بۆیە بە دڵنیاییەوە هیچ جۆرە یاریە هیچ جۆرە دویارە لێکچوونی نییە کەش و هۆی هەموو یاریەک جیاوازە ئەتوانین بڵین سکالۆنی لە داڕشتنی پێکهاتەکەیدا و لە جیاکاری پێکهاتەکەیدا هەڵەیەکی کوشندەی کرد بەڵام تا ڕادەیەکی زۆر سکالۆنی بیری لەوە کردو ئەویست باڵانسی ڕاگرێت لە نێوان هەڵبژاردەکانە و بە پێکهاتەیەکی جیاواز بێتە نێو یاریگاوە بەڵام یانی چی لە هەڵبژاردەیەکی وەکو سعودیاکە کە من وەکو شخصی خۆم یعنی بێ مجاملە ئەگەر هەتا وەکو 10 ساڵی دیکە دانیشم خوێندنەوە بۆ یاریەکان کەم بە هیچ جۆرێ باسی ناکەم هەڵبژاردەی سعودیا بۆ ئاستە دەرەکەوێت بە هیچ جۆرێک چاوەڕوانی ئەوە ناکەم هەڵبژاردەی سعودیا ئاوا کۆنترۆڵی هەڵبژاردەی ئەرجنتین لە ڕووی تەکتیک و لە ڕووی پلانەوە. بەڕێزان چۆن هەڵبژاردەی ئەرجەنتین ڕاگیرا؟ یاخود با بەرسی بڵێم سعودیە چۆن توانی هەڵبژاردەی ئەرجەنتین ڕابگرێ؟ ئێمە سێ جۆر بەرگریمان هەیە، بەرگریەکیان پێڵێن بەرگری ناوچەیی، بەرگریەکیان پێڵێن بەرگری man to man یاخود پیاو بەرامبەر پیاو، تێکەڵەی هەردوو بەرگریەکەشمان هەیە. لە زانستی ڕاهێنانە ئێستا جۆرێک لە تەکتیک لە ڕووی بەرگریەوە زیا بووە کە پێی ئەڵێن بەرگری بەرز. یعنی ئەم بەرگریە زەختی عالیە چۆن ئەم بەرگریە ئەکرێت ئەگەر ئێوە بیهێنە بەرچوی خۆتان یاریەکە feedback ێ بکەنەوە هەڵبژاردەی سعودیە بە دوو هێڵ بەرگری ئەکرد واتە هێڵی بەرگری لای هەمووشمان ئاشکرایە داڕشتەی هەڵبژاردەی سعودیە 4 4 1 1 بوو ئەشتوانی بڵین لە کاتی بەرگریدا بوو بە 4 5 1 واتە یەک یاریزانی هەڵبژاردەی سعودیە لە پێشەوە پاڵەپەستۆی ئەکرد پاڵەپەستۆکەش لە کوایە لە سێیەکی سەرەتای ئەرجنتینا کێشەی نەبوو ئەرجەنتین ڕووماڵێکی سلبی ئەکرد یانی بێ ئەرزشی ئەکرد تۆپەکان لە باری ئاسۆیی ئاڵوگۆڕ ئەکرا ئەم یاریزانانەی هەڵبژاردەی سعودیا لە سەنتەری یاریگاوە بەم پێنج یاریزانە پاڵەپەستۆیەکی زۆر باشیان ئەخست دواتر بە درێژای 25 تا نزیکی 40 مەتر هەڵبژاردەی سعودیا ئەگەر گونجا ئیشەڵا لە شار سپۆرت دوایی پەی وێنەکانیش دائەنێین وێنە تەکتیکیەکان چۆن و بە چ شێوازێک یاریزانەکانی سعودیا جوڵاون. بە درێژایی 15 ببورن بە درێژایی 45 مەتر هەڵبژاردەی سعودیە گۆڵەکەی خۆی بەجێهێشتبوو. ئەمە تا ڕادەیەکی زۆر نۆرمەڵە چکە زۆربەی هەڵبژاردەکان ئەتوان بەم شێوازە بەرگری بکەن بەڵام ئەوەی کە جێگەی سەرنج بوو یەکێ لە خاڵە هەرە بێزەکان ڕووماڵی ئۆفسایدی هەڵبژاردەی ئەرجەنتین بوو یعنی زۆرینە پێمان وابوو ئەمان و هەڵبژاردەی ئەرجەنتین سێ گۆڵی کرد چوار گۆڵی کرد دوو جار گەشتە ناوچەی سزای هەڵبژاردەی سعودیە ئەمە هەمووی بەرنامە بۆ داڕێژراو بوو یعنی پێی ئەوترێ ڕووماڵی لێزانی هەڵبژاردەی سعودیە لە ڕووی ئۆفسایدەوە یعنی ڕووماڵێکی زۆر زانستیانە ڕووماڵێکی زۆر زۆر ئەکادیمیان ئەکرد کاک سۆران ئەوە کە باس نازان باس مەبەست لە کام گۆڵ ینی کە ئەڵی ئۆفساید بوو نازانم هیچ گۆڵێک ئۆفساید نەبوو بە دڵنیاییەوە شکە سیستەمی ڤار هەیە ئێستا پێم وابێ خوێندنەوە بە ملیمات دەکات ینی لەوە زۆر دڵنیا بە کاک سۆران کە هیچ گۆڵێک بە ناتەندروست زەحمەتە بکرێت لە مۆندیالە و لە جامی جیهانیدا بە تایبەتی کە سیستەمی ڤار هەیە. ئەوەی لە هەمووی گرنگتر بوو هەڵبژاردەی سعودیە لە ڕووی ڕووماڵەوە زۆر لێزانانە ڕووماڵی ئەکرد. خاڵێکی تر چاودێری man to man. جا سەرنجی ئەم خاڵە بن. دوو قۆناغەیە لە تۆپی پێدا و لەو یاریەشدا ئێمە بینیمان. قۆناغ یەکەم ئەوەیە تۆ تۆپت لایە، قۆناغی دووەم ئەوەیە کە تۆپ لەدەست ئەی. هەڵبژاردەی سعودیە کە تۆپی لەدەست ئەیا بە تێکەڵەی هەردوو بەرگریەکە بەرگری ئەکرد واتە یاریزانێک بەرامبەر یانزە یاریزان و بە تێک ڕایش ئەهاتنەوە نیو یاریگای خۆیان و لە سەنتەری یاریگای فشاریان ئەکرد. ئەمە لە ئێستایا ئەتوانین بڵێین بە چ شێوازێک ئەم کۆدە ئەشکێنرێت یاخود ئەم ئایکۆنە ئەشکێنرێت. کاک باوەڕ ڕەفیق ئەڵێ بە چ شێوازێک ئەرجەنتین بە پلەی یەکەم سەر ئەکەوێت ڕوونی بکەیتەوە ئیشاڵا کاکە باوەڕ ئەگەر گونجا و کات مایەوە بە دڵنیایەوە ئەوەش ڕوونەکەینەوە بە چ شێوازێک ئەم ئایکۆنە ئەشکێت. ئێمە هەمیشە ئەیڵێین لە ژمارە زۆریە تۆ گرنگە لە زۆنێکی یاریگایە یاریزانی بنێریتە پێشەوە کاریگەرێکی نەرێنی نەبێت. دوو دڵی بەرگ دوو لای هەڵبژاردەی ئەرجەنتین کە پێشم وابم یەکێ لە گرفتەکانە لە دەرەوەی دەسەڵاتی ڕاهێنەری ئەرجەنتینە کە هەردوو باڵە بنەڕەتیەکەی و هەردوو باڵە کاریگەریەکەی دووچاری پێکان هاتن نەیان ئەتوانی بە باشی ڕووماڵ بکەن یاخود نەیان ئەتوانی بە پێش بە بە باشی بچنە پێشەوە ژمارە زۆری دروست کەن ئێمە ئەڵێین بەرگری ناوچەیی یاخود ئەو فشارە بەرزە بە چەند ئایکۆنێک یاخود بە چەند کۆدێک ئەشکێت تۆ بتوانی ژمارە زۆری دروست کەیت یعنی سەرنج بن هەڵبژاردەی سعودیە کە لە سەنتەری یاریگا ئەوەستا. یەک یاریزان بەرامبەر یەک یاریزان بوو لە زۆر جارە یعنی هەڵبژاردەی سعودیا هەم فشاری لە تۆپ وەرگر ئەکرد هەم فشاری لە تۆپ هەڵگریش ئەکرد. بۆیە ئەمە کاریگەریەکی زۆر زۆری هەبوو. خاڵێکی هەرە گرنگ بۆ ئەوەی کە یاریەکە بەم ئەقارە ڕۆی هەڵبژاردەی ئەرجەنتین شۆک بوو. یعنی هەڵبژاردەی ئەرجەنتین پێشبینی ئەوی نەکرد هەڵبژاردەی سعودیا بەم شێوازە بێتە نێو یاریگاوە و بەم شێوازە بتوانێت دەستی لێ بکاتەوە. سەرنجتان ئەخەمە سەر چی؟ ئێمە ئەڵێین تیپ و ڕاهێنەر پێویست ئەکات خاڵی بەهێزی خۆی بزانێت. هەڵبژاردەی سعودیە خاڵی بەهێزی توانای جەستەییە. ڕاستە ئەتوانین وچە نەزەرێک بین بە هەڵبژاردەی ئەرجەنتین کە یاریزانەکان و ستارەکانی لە خولە ناوخۆیەکان و ئۆتۆماتیکی هاتونەتە نێو کەشی پاڵەوانتی جامی جیهانی و ئەمە لە ڕووی توانای جەستەیەوە کاریگەری هەیە بەڵام هۆکاری سەرەکی نییە چونکە یاریزانەکانی سعودیەش لە خولی وڵاتەکان و یاخود لە خولەکانی دەرەوەی وڵاتەکانەوە هاتوونەتەوە. بۆیە هەڵبژاردەی ئەرجەنتین بە هیچ جۆرێک چاوەڕوانی وی ناکرد هەڵبژاردەی سعودیە بەم جۆرە دەرکەوێت. خاڵێکی تر کەمێک بوغرایی یاخود لە خۆبایی بوون بە یاریزانەکانی هەڵبژاردەی ئەرجەنتینەوە دیارە، یعنی جۆرە لە مامەڵەیان ئەکرد کە سارد بوو، حسابێکی وایان بۆ هەڵبژاردەی سعودیە ناکرد، مەبەستیان ئەوە بوو کەی بیانێ ئەتوان سەرکەوتن بەدەست بێنێ، خاوەنی 36 سەرکەوتن یەک لەسەر یەکن، خاوەنی 36 سەرکەوتن ببورن بێ شکست، ئەمانە هەمووی کاریگەری هەبوو. بەڵام لە دواجارا هەڵبژاردەی سعودیە وەڵامی هەموو ئەمانەی هەبوو. جارێکی تر ئەگەڕێینەوە بۆ ئەو خاڵەی کە هەڵبژاردەی سعودیە ئامادەسازی ورد، ئامادەسازی چڕ، ئامادەسازی کاریگەری کردوو بۆ ئەم یاریە بێ هیچ گومانێک. ئەگە وەڵامی پرسیارەی کاک باوەڕیش بینەوە چۆن هەڵبژاردەی ئەرجەنتین سەرەکەوێت. جارێ هەر لە لێدوانەکەی سکالۆنیەوە دوو یاری ماوە پێویستەکە هەڵبژاردەی ئەرجەنتین هەردوو یارەکە سەرکەوتن بەدەست بێنێت بۆ ئەوەی چاوی لە خودی خۆی بێت نەک چاوی لە دەستی هەڵبژاردەکان و دەستی پێکهاتەکەی تر بێت. بۆ پێ هەڵبژاردەی پۆڵندا و هەڵبژاردەی مەکسیک ئەمانیش نەیانتوانی سەرکەوتن بەدەست بێنن. ئێستا با بڵێین هەڵبژاردەی سعودیە سێ خاڵی هەیە، هەرچی هەڵبژاردەی پۆڵندایە لەگەڵ هەڵبژاردەی مەکسیکدا هیچیان هەردووکیان خاوەنی خاڵێکن، ئەرجەنتینیش هیچ خاڵێکی نییە. یارەکانی داهاتوو هەڵبژاردەی ئەرجەنتین وەک وتمان ئەبێ هەردووکیان سەرکەوتن بەدەست بێنێ و چاوەڕوانی ئەوەش مەکەن هەڵبژاردەی سعودیا ڕاستە متمانەیەکی زۆر تایبەتی وەرگرتووە هەم لە ڕووی توانای دەرێنیەوە هەم لە ڕووی توانای جەستەیەوە هەم لە ڕووی تەکتیکیەوە هەم لە ڕووی پلانەوە و هەم لە ڕووی کەسایەتیەوە یعنی ئێستا هەڵبژاردەی سعودیەتە نێو یاریگاوە ئەڵێ من لە هەڵبژاردەی ئەرجەنتینم بردووەتەوە ئەمە کاریگەری هەیە بەڵام ئەگەر بێت و هەڵبژاردەی سعودیا لە یاری داهاتوودا وەکو گریمانە دووچاری شکست بێت، ئەوە جارێک تر بارودۆخی ئەم کۆمەڵە یەکجار ئاڵۆزە بێت و کۆمەڵەکەش ئەوەمان بیر نەچێت هەڵبژاردەی سعودیە ئەمڕۆ بە تەواوەتی با بڵێین تووشی شۆکی کردین چاوەڕوان ناکرێت یعنی خوێندنەوە زۆر قورسە بەڵام لە هەموو ئەگەرێکە ئێمە هەڵبژاردەی یاخود با بڵێین یاری دووەم یەکلاییکەرەوە بێت ئەرجەنتین سەرکەوتن بەدەست بێنێ بە دڵنیاییەوە ئەگەڕێتەوە نێو کەشی ڕکابەری کردن. هەڵبژاردەی سعودیە سەرکەوتن بەدەست بێنێ و با بڵێین تا ڕادەیەکی زۆر و بە ڕێژەیەکی زۆر توانین بڵێن 75 بۆ 80 سەرکەوتنی بۆ قۆناغی داهاتوو مسۆگەر ئەکات. هەرچی هەڵبژاردەی ئەرجەنتین وەکو ئاماژەمان پێکرد دوو ڕکابەری هەیە هەڵبژاردەی پۆڵندایە لەگەڵ هەڵبژاردەی مەکسیکا. پێویستەکە هەڵبژاردەی ئەرجەنتین زۆر زوو لەم بارودۆخە بێتە دەرەوە، ئەویش بە ئارامکردنەوەی دەروونی یاریزانەکانە و بە شکستێکیش کۆتایی یاری نییە، کۆتایی دنیا نییە بە دڵنیاییەوە، ئێمە کە ئەڵێین هەڵبژاردەی ئەرجەنتین ئەبێ ببێتە پاڵەوان، ئەبێ لە گەورەکان برێتەوە، ئێمە هەمیشە هاوکێشەیەکمان هەیە، تۆ بۆ ئەوەی ببی بە پاڵەوان ئەبێت لە هەنای گەورەکانەوە بێیتە دەرەوە، واتە ناکرێ هەڵبژاردەی ئەرجەنتین چاوی لەوە بێ لە یارییەکانی داهاتووە بەر کێ ئەکەوێ، گروپەکەی چۆن ئەبێت، ئەمە نا ئەمە تیپی هەڵبژاردن وا نییە، تیپی ڕکابەریکردن وا نییە. هاوکات سکالۆنی زۆر گرنگە پێکهاتە جێگیر کات و بەبێ هەموو یاریە قورسایی با بە پێکهاتەکە. ڕاستە لە یاری ئەمڕۆدا وەکو ئاماژەمان پێکرد یعنی تا ڕادەیەکی زۆر واقعیەتێکی زۆری پێوە دیار بوو، بەڵام لە دواجارە ئەوەمان بیر نەچێت پێویستەکە ئەم خاڵیانی زۆر بوترێت و زۆریش بە هەند وەربگیرێت. بەڕاستی بێ هیچ دوودڵیەک ئاستی هەڵبژاردەی سعودیە سروشتی نەبوو. تۆ ئەرجەنتین بە چ بارودۆخێک دەرکەوتووە ئەمە قسەیەکی ترە تۆ توانی ئەمە با بڵین من ئەگەر ڕای من وەرگری ینی ڕای کۆنکرێتی من ئەوەیە پێویستەکە ئەو یاری هەڵبژاردەی ئەرجەنتین و سعودیە توێژینەوەیەکی زانستی لەسەر کرێت یعنی تۆ بۆ هیچ یاریزانی هەڵی نەئەکرد بۆ ئەو ئەرکەی کە درا بە یاریزانەکان ڕاستەخۆ وەکو خۆیان جێبەجێ ئەکران ئەمانە هەمووی فاکتەری سەرەکین هیچی بە هەڕەمەکی دروست نەبوو هیچی لە خۆ دروست نەبوو کە بەڵێ ئەم یاریزانە لێرەیە لەم گۆشە لەم زۆنە داوەستا ئەوەی جێگەی سەرنج بوو هەڵبژاردەی ئەرجنتین نەگەڕایە بۆ کەش یارەکە من تی نەگەشتم بۆچی هەڵبژاردەی ئەرجنتین نەگەڕایە بۆ کەشی پاڵەوان بۆ کەشی یاریەکە ئەم خاڵم بابیر نەچێت. وەکو باسم کرد یعنی لە خاڵی بەهێز گرنگە ڕاهێنەر بیدۆزێتەوە. ڕاهێنەر بە تایبەتی ڕاهێنەری هەڵبژاردەی سعودیە زۆر باش درکی بۆ کرد کە لە ڕووی هونەریەوە توانای ئەوەی نیە هەڵبژاردەی ئەرجەنتین کۆنترۆڵ کا و بتوانێت کەسایەتی خۆی بەسەر هەڵبژاردەی ئەرجەنتینا بسەپێنێ. ئافەرم بۆ ڕاهێنەر کە لە پانزە خولەکی دووەما یعنی بە جۆرێک یاری لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتینا کرد ئاو و کارەبای لێ بڕی. ئێمە پێی ئەڵێین فشاری بەرز یاخود توانای جەستەیی لوتکە. هەموو یاریزانەکانی سعودیە لە گۆڵپارێزەوە هەتاوەکو ئەگاتە هێرشبردن بە یەک ڕۆحیەت، بە یەک ئاست، بە یەک توانا بەرگریانە کرد، هێرشیانە برد، پاڵەپەستۆیانە خستە سەر یاریزانەکانی هەڵبژاردەی ئەرجەنتین. بۆیە هۆکارێکی زۆر زۆر سەرەکی بوو کە هەڵبژاردەی ئەرجەنتین دوو گۆڵی لێ تۆمار کرا، چونکە بەو پەڕی بەهێزیەوە هەڵبژاردەی سعودیە دەرکەوت. هەرچی تایبەتە بە یاریزان مێسی، دوو گریمانە چاوەڕوانی یاریزان میسی ئەکات. ئایا میسی پێکانی هەبوو؟ ئەگەر پێکانی هەبوو بەڕاستی ناکرێ ئەستێرەیەکی پیشەگەری وەکو لیۆنێل میسی کە ئێمە بینیمان ئەمڕۆ بەڕاستی ون بوو لە نێو یاریگادا، تەنها لێدانە سزاکەی جێبەجێ کرد و توانی سەرکەوتوو بێت. ناکرێ یاریزانێک دووچاری پێکان بێت بەشداری یاریەکە بکات. ڕاستە یعنی ئەگەر بۆ نمونە گریمانەیەکیش بی بە میسی، شانسێک بی بە میسی، بڵین میسی لە ڕووی دڵسۆزیەوە یاخود لە کۆمەڵە بارودۆخەوە توانیوێتی خزمەتی هەڵبژاردەی ئەرجەنتین بکات، ئەمانە بەڕێی خۆی، بەڵام ئەومان بیر نەچێ هەڵبژاردەی ئەرجەنتین بە تایبەتی لە ڕووی بەرگریکردنەوە لە زۆر بارودۆخە بە دە یاریزانەوە یاریە کرد، ئەمەش تەنها میسی لێی بەرپرسە. ڕاستە میسی کەسایەتیی کاریزمای هەیە لە نێو یاریگادا و هەموومان ئەزانین میسی کێیە و چییە، بەڵام لە دواجارا تۆ یاریزانێکت نەقس بێ بەرامبەر بە تیپێکی full بەرگری، بەرامبەر بە تیپێکی full ڕۆحیەت و سەرکەوتن، ئەمە بەڕاستی میسی لێی بەرپرسە بێ هیچ دوودڵیەک. لە یاریەکانی داهاتووترا ئایا میسی ئەتوانێت قەرەبووی ئەم شکستە بکاتەوە؟ ئەمە پرسیارێکە. و ئایا بارودۆخەکەی پێکانی میسی چۆنە؟ چونکە ئێمە لە بینیمان لە بارودۆ لە چەند وێنەیەک دزەی پێکراو بۆ social media کە ئەبینین پاژنەی میسی یاخود ئەو ئێسکەی لە قاچی میسیدا بە جوانی و بەڕوونی دیار بوو کە ئاوساوە. بەڵام ناکرێت یاریزانانی risk ێ بکات قەیچێکە بە یاریەکەمەوە تا خۆ شکستی هێنا. ئەمە لە ڕووی لایەنی دەروونی و کاریگەریش هەبوو هەم بۆ تیپەکە و هەم بۆ ئاستی هەڵبژاردەکان کە ئەیانوت میسی تیانی یعنی وچە نەزەرێک ماوە، بەڵام تۆ بە میسیەوە میسی ئێستا فشاری هێنایە سەر خۆی و فشاری هێنایە سەر هەڵبژاردەکە. ئەگەر میسی پێکانی هەبوو، ئەگەر میسی پێکانی نەبوو ناکرێ یاریزانێک کە دوایین جامی جیهانی بێ بەم ئاستەوە دەرکەوێت و ڕۆڵی سکالۆنیش لێرەدا زۆر زۆر گرنگە. من وەکو خۆم زۆر بە تایبەتی چاودێریم کرد، ڕاستە وەکو playmaker لە پشتی هێرشبەرەکانەوە ئەویست ڕووماڵ کات و ئەتا ئەڵقەیەکی گەیەنەر بێ لە نێوان هێڵی ناوەڕاست و لە نێوان هێرشبەرەکانە، بەڵام میسی ون بوو. میسی زۆر گرنگە یعنی بیخەیتە باڵی هێرشبردنەوە بێتەوە بۆ قوڵایی یاریگا، ئەو کاتە ڕۆڵی playmaker ی بیتێ و لەگەڵ یاریسازەکانە بتوانێت هەماهەنگیەکی باش کات ئەم تۆپانە بگەیەنێتە هێرشبەرەکان. یان بۆ نمونە ئەگەر سەیری کەین لاوتارۆ مارتینێز لە ڕووی توانای جەستەیەوە زۆر زۆر ینی ئامادە نەبوو. ئەلڤارێز تۆ کە لە یانی مانچستەر سیتی ئاستێکی نمونەی پێشکەشەکات بۆ لە سەرەتاوە داغڵی نەکرد و بەشداری پێ نەکرد و ئێمە بینیمان پاش هاتنەوەی ئەلڤارێز هێڵی بەرگری هەڵبژاردەی سعودیە چۆن پاشەکشەی کرد. هەڵبژاردەی سعودیە زۆر بەلێزانانە و تواناکانی خۆی بە تەواوەتی دابەش کرد، ئەیزانی کەی بەرگریەکات و کە ئەیزانی کەی هێرش ئەبات و دوای ئەوەی ئەو پاڵەپەستۆ بەهێزەی خستە سەر هەڵبژاردەی ئەرجەنتین لە 15 بۆ 20 خولەکە، دوای ئەوە هاتەوە ناوچەی خۆی بەرگریەکی مەحکەمی کرد و بەرگریەکی کرد توانای توانی ئەو توانای کە لە 15 خولەکە سەرفی کرد بیهێنێتەوە و سوودی لێوەرگرێت. کاک نزار ئەڵێ سڵاو لە کاک بەرهەم، سپاس بۆ کاک نزار، سپاس بۆ تێک هاوڕێیان. ئەگەر هەر پرسیارێک هاوڕێیان هەیان بێ من بە پێی توانا هەوڵ ئەدەم وەڵامی بەڕێزان بدەمەوە. بەڵام ئەوەی کە لە کۆتاییە ئەوەی کە جێگەی سەرنج بوو هەڵبژاردەی ئەرجەنتین لە هەمووی گرنگتر ئەوەیە کە وەکو ئاماژەمان پێکرد هەم لە ڕووی تەکتیکیەوە نەیتوانی بگەڕێتەوە. یعنی ئەمە بەڕاستی جێگەی سەرنج بوو تۆ یاریزانێک بۆ نە زۆربەی یاریزانەکانی هەڵبژاردەی ئەرجەنتین پاڵەوانتیانە پاڵەوانەکانیان بینیوە. ئەمە کاریگەرێکی زۆر زۆری هەبوو کاتی هەڵبژاردەی سعودیا ئەو support ە بەهێزە کرا پێویستەکە ئەرجنتین کاردانەوەیکی هەبووایە. ئەرجنتین هیچ جۆرە کاردانەوەیکی نەبوو یعنی شۆک کرا بە دڵنیاییەوە. پارادایس یەکێکە لەو یاریزانانەی کە ئەتوانین بڵێن ڕۆڵێکی یەکجار بەهێزی و یاریسازێکی یەکجار گرنگە، بەڵام بە ئەمڕۆ هیچ ئامادەیەکی تیانە بووی ڕاستەوخۆ سکالۆنی. توانی دای بگرێت. بەڵام ئەمە ئەو سەرنجانە بوو لەسەر هەڵبژاردەی ئەرجەنتین و ناشکرێت تۆ چاوەڕوانی ئەوکەی بڵێ هەڵبژاردەی ئەرجەنتین تەواو ئیتر بە دڵنیاییەوە پاشەکشە ئەکات ناتوانێت سەرکەوێت بۆ قۆناغی داهاتوو. هەرچەندە سەرنجەکە وەکو تەنز بوو بەڵام ئێمە بینیمان کە ئەمڕۆ لە social media یە دەنگدانەوەیەکی باشی هەبوو ئەیانون هەڵبژاردەی ئیسپانیا لە جامی جیهانی ساڵی 2010 دا یەکەم یاری شکستی هێنا بەڵام دوایی توانی جامەکە بەدەست بێنێت و هاوکێشەیەکی باویش هەیە و قسەیەکی جوانیش هەیە کە ئاڵێ ئەو ئازارەی نەمڕوخێنێ ئەتوانێت بەهێزترم بکات. بە دڵنیاییەوە هەڵبژاردەی ئەرجەنتین ئەبێ سوود لەم بارودۆخە وەرگرێت و ئەبێ بزانێ خاڵی بەهێزی چییە و خاڵی لاوازی چییە. هیچ گومان لەوەدا نییە سکالۆنی و پێکهاتی کە لە بەردەستیایەتی ئەو ستافە ڕاهێنەرایەتی، من وەکو ڕای تایبەتی خۆم پێم وانییە هەڵبژاردەی ئەرجەنتین ئەم squad ی کە هەیەتی بە ئاسانی دەستبەرداری بۆنەکە بێت، لە سەروو هەمووشیانەوە یاریزانێکی وەکو میسی کە دوایین جامی جیهانیەتی وا بە ئاسانی دەستبەرداری بێت، بەڵام لە دواجاریش یانی تۆ ناکرێت هیچ نکۆڵی لەوە بکەیت کە ئەمە تۆپی پێیە، هەموو ئەگەرێک کراوەیە و چاوەڕوانی وەکەین هەڵبژاردەی ئەرجەنتین ئەگەر بیرتان بێتەوە لە ساڵی 2002 ئەو کاتە سەرنجێک بڵاو بۆ کە یانوت پێویست ناکە پاڵەوانتێکە ڕێکخرێ ڕاستەوخۆ جامەکە بن بە هەڵبژاردەی ئەرجەنتین بە سەرپەرشتی ڕاهێنەرێکی کاریزما و تەکتیکزان بێلسا دوو بێکاتی لەبەردەستا بوو بەهێزترین هەڵبژاردەی ئەرجەنتین بوو ئەتوان بڵم لە 50 بۆ 6 ساڵی ڕابردوودا بەڵام قۆناخی کۆمەڵەکانی هەر نەبڕی لە ئاخیرە لە ئاخیرە ڕاهێنەر بیڵسا یەک ڕستەی وت وتی شانسم نەبوو ئەشێ تۆ باشترین ئاست پێشکەشکەی بەڵام بەخت یاوەرت نەبێت پاڵەوانێتەکەی هی تۆ نەبێت ئەمەش ناکری هەڵبژاردەی ئەرجنتین تاو بڵین خۆی باتە دەست قەدەر خۆی باتە دەست چانس خۆی باتە دەست هەڵبژاردەکانی تر یاری داهاتوو ئۆتۆماتیکی بۆ نێو یاریگا وەکو ئاماژەمان پێکرد واتە شکستێک کۆتایی دنیا نییە بێتەوە نێو یاریگا بە متمانەیەکی زۆرەوە بتوانێت سەرکەوتن بەدەست بێنێت هیچ گومانی تێدا نییە کە هەڵبژاردەی ئەرجنتین ئەتوانێت سەرکەوتن بەدەست بێنێت بەو بارودۆخی کە باسمان کرد وەکو ئاماژەم پێکرد یعنی ئەم یاریە چ بۆ هەڵبژاردەی سعودیا چ بۆ هەڵبژاردەی ئەرجنتین کۆتایی دنیانی و کۆتایی پاڵەوانتێکە نیە بەڵام ئەشێت بۆ هەڵبژاردەی سعودی قسەیەکی جیاوازتر کەین و بڵین هەڵبژاردەی سعودیە بڵێ بۆ ئەبەد ئەم یاریە لە هزری یاریزانەکان ئەمێنێتەوە لە هزری هاونیشتیمانیانی وڵاتی سعودیە ئەمێنێتەوە یانی ئەگەر سەیری کەین شازادەی جێنشینی وڵاتی سعودیە بە فەرمی سبەینێ ڕایگەیان لە دام و دەزگاکانە پشوی فەرمیە یعنی یاریزان بۆ نمە گۆڵپارێزی هەڵبژاردەی سعودیە ئەتوانێ بڵێ بەرامبەر لە چەند ساڵی داهاتووە لە 10 ساڵی داهاتووە لە 15 ساڵی داهاتووە شانازی بەم یاریەوە بکات بەڵێ یەکێک بووم لەو گۆڵپارێزانی کە توانیمە بەربەستی هەڵبژاردەی ئەرجەنتین بگرم کە بەڕاستی ڕۆڵ یەکلاییکەرەوەی هەبوو زیاتر لە چەندین تۆپی یەکلاییکەرەوەی save کرد پێکهاتی هەڵبژاردەی سعودیە ئەتوانی ئەمە بکاتە دەستپێکێک و بیکاتە بناغەیەک بۆ ئەوەی لە داهاتووە و یاریەکانی ترا گرنگترین ئاستی خۆی و بەرزترین ئاستی خۆی پێشکێش کات. بۆنە هەڵبژاردەی سعودیە ئەسپەڕەشی پاڵەوانتیەکە بێ بۆنە هەڵبژاردەی سعودیە بتوانێت ئەم جامی جیهانی قسەیەکی جیاواز کات یعنی ئەوەندە قورس نییە پاڵەوانێتێکەش بۆ منە ڕاستە تۆ بەرامبەر هەڵبژاردەی گەورە یاریەکەیت و یەک یاری ناکرێ بە پێوەر بەڵام ئەوەشتان بیر بێت یانەیەکی وەکو لیستەر سیتی توانی لە خولی یانەکانی ئینگلتەرا شۆڕشێ بەرپاکە بۆ ئەبەد لە هیزری هەمووان بمێنێتەوە هیچ گومان لەوەشا نییە هەڵبژاردەی سعودیە بتوانێت ئەمساڵ قسەیەکی جیاواز کە تەکتیکیە سعودی ئامادەیە هونەریان سعودیە ئامادەیە بە پاڵپشت بە ڕاهێنەرێکی کاریزما. بەڕێزان من لە کۆتاییدا ئەمە گرنگترین ئەو سەرنجانە بوو کە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویستم باس کرد وەکو ئاماژەم پێکرد یعنی بەرزی هێڵی بەرگری ڕووماڵی ئۆفساید بەستنی ئەو دوو هێڵە چاودێریکردنی man to man ئەمە بۆ هەڵبژاردەی سعودیە خاڵی هەرە بەهێز بوو کە پێویست دەکات و ئاماژەم پێکرد یعنی توێژینەوەیەکی تایبەتی لەسەر پێ خوێندنەوەیەکی تایبەتی بۆ بکرێت هاوکات هەڵبژاردەی ئەرجەنتین کەمێ با بڵێین لە خۆبایی بوونی پێوە دیار بوو نەیتوانی بگەڕێتەوە بۆ نێو کەشی یاریەکە کە بەڕاستی هەڵبژاردەی سعودیە فاکتەرێکی سەرەکی بوو و هەروەها هەڵبژاردەی ئەرجەنتینیش ئەمە نەکا بە کۆتایی دنیا و بتوانێت لە یاریەکانی داهاتووە سوود لەوەرگرێ من وەکو خۆم حەز ناکەم لە قۆناخی کۆمەڵەکانە هیچ هەڵبژاردێکی بەهێز ماڵئاوای کات بۆی لە قۆناغی شانزەدا زۆرترین ڕووبەڕووبوونەوەی ئاگرین و بەهێز ببینین و وەکو تەنزێکیش بە دڵنیایەوە گەر هەڵبژاردەی ئەرجەنتین نەتوانێت سەرکەوتن بەدەست بێنێت یاخود هەڵبژاردەی بەڕازیل یاخود هەڵبژاردەی پرتوگال نەتوانێت سەرکەوتن بەدەست بێنێ بە ڕێژەی 75% دەتوانین بڵێین جامی جیهانی لە هەرێمی کوردستان کۆتایی پێ چونکە ئەم دوو هەڵبژاردەیە لە کوردستانە بینەری تایبەتی خۆیان هەیە. بەڕێزان لە کۆتاییدا ئێمە شەوی ڕابردوو ڕاپرسێکمان کرد لە page ی شار سپۆرتەوە بۆ ئێوە بەڕێز و خۆشەویست کە ئایا هەڵ یاریزان لۆنێل میسی ئەتوانێت چەند گۆڵ تۆمار کات ڕاپرسێکی ئێمە بەم جۆرە بوو. ئەگەر هاوکارانم بتوانن ئەو شوشێن بەرێکە وەڵامی هاوڕیانی تێدا بوو. خۆش کاکە باوەڕ. بەشێکی زۆر لە هاوڕێیان کە نایان لە تیروپشکەکەدا هەیە و نایان چۆتە تیروپشکەکەەوە پێشبینیان کردووە کە یاریزان لیۆنێل میسی یەک گۆڵ تۆمار بکات. ئەمە لە بەرچوی ئێوەی بەڕێز و خۆشەویستە. ئێستا من تیروپشکەکە ڕاستەوخۆ ئەەکەم. بەڕێزان لە شەوی ڕابردووشدا ئێمە چەندین تێبینیمان وتووە لەسەر ئاستی تیروپشکەکان و لەسەر ئاستی خەڵاتەکان. پێویستەکە ئەو ئازیزانەی کە ئەبنە خاوەنی خەڵات پاش 24 کاتژمێر message ێ بنێرن و هاوکاتیش بە account ێکی fake نەبێت، بۆیە بە دڵنیاییەوە ئەمانە ناویشیان ئەگەر ڕاست بێت بچنە تیروپشکەوە نابن بە خاوەنی خەڵات بە داوای لێبوردنەوە، بەڵام لەخوا بەزیاد یانی وەک ئێمە تێبینیمان کردووە زۆربەی بە account ی فەرمی چۆتە نێو تیروپشکەکەوە. بەڕێزان ئەمە ناوی ئەو بەڕێزانەیە کە پێشبینیوان کردووە یاریزان لۆنێل میسی بتوانێت گۆڵێک تۆمار کات. ئەگەر هاوڕێیەک پرسیارێک تێبینیەکی هەبێت من لە خزمەتتانە ئەبم. بەڕێزان ئەو بەڕێزەی کە ئەبێتە خاوەنی خەڵاتی page ی شار سپۆرت هاوڕێی بەڕێز بیڵم یا جارێ چاوەڕوان بکات کاک مەهدی کاک مەهدی بووە خاوەنی خەڵات. پیرۆزبایی لە کاک مەهدی ئەەکەین، هیوادارین هەمیشە ناوی باشم بۆ ناخوێندرێتەوە کەمێک ناڕوونە. هیوادارین کاک مەهدی بتوانێت لە 24 کاتژمێری داهاتوودا message ێک بنێرێ بۆ page ی شار سپۆرت بۆ ئەوەی پێی بوترێ شێوازی خەڵاتەکە چییە و چۆنە بۆ ئەوەی شێوازی خەڵاتەکەی پێ بوترێت. کاک مەهدی هیوادارین هەمیشە بەخت یاوەری بێ و chance یاوەری بێت. ئەمە بە دڵنیاییەوە کاک مەهدی براوە بوو پێشبینی ئەوەی کردووە کە یاریزان لۆنێل میسی بتوانێت گۆڵێک تۆمار بکات. پیرۆزبایی لە کاک مەهدی ئەکەین، داوای لێبوردن لەو ئازیزانە ئەکەین کە نەیانتوانی ببنە خاوەنی خەڵات. هیچ گومان لەوەدا نییە کە خەڵاتەکانی شارپرێس بەردەوامی هەیە، خەڵاتەکانی شارپرێس درێژەی هەیە لە پاڵەوانێتیەکانی دیکەدا و لە یاریەکانی تردا بە دڵنیایەوە. هیوادارین ئێمە زۆرترین هاوڕێ بتوانێت سوودمەند بێ لە خەڵاتەکان و زۆرترین هاوڕێ بتوانێ ناوی بچێتە تیروپشکەوە. بەخوا ناوەکەی کەمێ ئاڵۆزە کاک مەهدی ماشەڵا ناوی وا هەیە بە تایبەتی کە لە لاتینیا ئەنووسێ لەوانەیە هەنێ وشە هەیە هەر چۆن بڵێ هەزم نەکرێ. بە هەر حاڵ کاک مەهدی دیار وەڵامەکەی ڕاست بوو و پێشم وانە دوو مناو مەهدی تیا بیا بڵێن لێکچوونی ناو هەبێت، هەر یەک کاک مەهدی دیار پێشبینی کردووە. داوا لە کاک مەهدی ئەکەین لە 24 کاتژمێری داهاتووە پەیوەندی کا بە page ی شار سپۆرتەوە بە مەبەستی وەرگرتنی خەڵاتەکەی. سپاس بۆ ئێوەی خۆشەویست کە بینەرمان بوون. ڕێزی بەرهەم جەلال قبوڵ کەن. کاتێکی شاد بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست.